ئێستا بۆ پاڵ خەین. نا بمبەن بمبەن تەواو. وەعدی شتێمێ مادام کوڕێکی باش دەرچووی لەگەڵمانە ئیعترافە کرد کە سجنکرا یەن بۆ موازەش. باشە تۆ بۆ پیاوە دزی لە ماڵی من بکەی بۆ لە ماڵی من کاکە؟ کاکە بڕوا بکە بە غەڵەتی هاتیمە. کورە غەڵەتی چی؟ چوومە سەردانی مێوانێکی بڕوا بکە. ئێ ڕاستەکا لەوانەیە سەری لێ شێوا. کورە دایکە بە سێی شەو و سەردانی میوان. خوا بەخێری بگێڕێ. خوا بەخێری بگێڕێ. دەست خوا بەخێری بگێڕێ. یانی مەعقولە تۆ ئاخە شوێن نەدۆزیەتەوە ماڵی من نەبێ دزی تیا بکەی؟ کاکە پێم گۆتی بە غەڵەتی هاتیمە بە قوربان. غەڵەت نییە قسە نەکەی ها ئیعتراف کە بزانم دزی لە ماڵی کێی تر کردووە نابێ بزانین. کاکە وەڵڵا دز نیمە بە قورعان. کورە باوک ئەڵێ دز نیم ئەگەر دز نی جەنابت بۆ دەموچاو شاردۆتەوە؟ کاکە دەرێ گەلە سارد بوو گەلەک سەرمام بوو. کورە ساردی چی فشتەکەر وتا من نیو قۆڵ برا لە گەرما خەریکە ئەتەقی. ئێ قەت لە ژۆری ئەم لە دەرێ بووم. واز واز قسە نەکەی ئیعتراف کە ئیعتراف کە بزانم دزی لە کێی تر کردووە. ئەخە لەسەر چ ئیعتراف کەم بە قوربان. دزیم لە ماڵی کێی تر کردووە قسە بکە. کاکە دزیم نەکردم دز نیمە بە قوربان. ئا یەعنی تۆ ئێستا ئیعترا رە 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 خوا بەخێری بگێڕێ خوا بەخێری بگێڕێ دەستی بێنە خوا بەخێری بگێڕێ ئیعتراف کە ئیعتراف کە. ئەخە لەسەر چ ئیعتراف کەم. بڵێ دزم بڵێ دزم. کاکە دز نیمە نا لێم تێبگە ئەمن دز نیمە. نایکا نایکا چارم نییە. یەواش یەواش پیاوەکە. باوکە باوکە ئەوە چی ئەکەی؟ لە قوڕچی لێ. ئەخە تخوا بە چڕ و خەڵ ئیعترافەکە. ئەوە. لۆ بە تەمای چی؟ جۆ بگرە جۆ بگرە ئا ئەو کوڕە شێرەم بە شەرەفم پەلامارێ با داخی ئەم بیجامە هەت ئەمەی کیە ڕۆڵ لەبەرتە؟ وەڵاهی باوکە جاوەی ڕاستی بێ پێش ئەوەی بخەوم تاریک بوو تاقەتم نەبوو بگەڕێم بیجامەکەی دایکم لەگەر. ئەزانی چۆن سەیری کە عەزیەتمان مەیە ئیعتراف کە بڵێ دزم با بلە پەلامارێ نەیە. کاکە ئاخر جار پێتان نایکەی؟ ئەمن دز نیمە. ئاوا بلە پاڵی خە. پۆلیس پۆلیس پۆلیس. کاکە بە قوربان دەم. قسە نەکەی قسە نەکەی. کاکە تو تەلەفۆنێ مەکە مە بە قوربان دەم لەوازە و تەلەفۆنەی بینە. کورە چۆن نایکەم کاکە گیان چۆن بلە نەیڵی ڕاکە بۆ خاتری خوا بە قورعان بلێ بگرێ سەقەتێ کا ڕاکەی ها. ئەخر باوکە جا خۆ من قەرسی بۆ ناکەم سەقەتی چی. بە قوربان تەواو. وەڵا لە تۆ ئەو نەبوو پۆلیس چەنە؟ نازانم باوکە. ژنەکە چەنە پۆلیس؟ وەڵا نازانم. تۆ نازانی؟ ئەویش نازانم. دەست بلە تخوا پاڵی کاکە 104ە. ئێ دە ئاوە بە ڕێک و پێکی. لە تەلفۆن مەکە بە قوربان دەم. جەڕەسە. قوربان لە تەلفۆن مەکە. جەڕەسە. پاڵە خا یا جواب باتەوە. نا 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 تەلفۆن بکە تەلفۆن. ئەلەو ئەلەو پۆلیسە کاکە گیان وەرە دزێک ئێمەی گرتووە هین یاڕەبی تۆبە بە هەموومان دزێکمان گرتووە ئا هاتۆتە دزی بۆ ماڵی کێ بۆ ماڵی ئێمە بەم سەعات دوو سێی شەوە ڕاکە کورە نا بلە گرتوێتی کوڕمە بەڵێ بلە کوڕمە نەنە خەمە نەبێ لە دەست ئێمە ڕاناکا چاوەڕێی ئێوەین باشە بەقوربان بەس تخوا تۆزێک زوو وەرن وتی ئێستەی باوکە ئەرێ بزە تۆ لەو کەشنەکە دانێ ئێرازانن ئا بەسەری بەخێرە بۆی بکەرەوە خەیرە بۆی بکەرەوە بۆی بکەرەوە. دەمەکۆ مامە. نا نا پاڵی خا دە پاڵی خا. تەواو تەواو. ببورە تخوا location ەکەتان بۆ بنێرم؟ باشە بەسەر چاو ئێستا بە کوڕەکەم ئەڵێم location تان بۆ بنێرێ بەسیتە ئا بلێ گیان بۆیان بنێرە. سەرچاو location location وەڵاهی باوکە نەیزانم. ئەی عەمرم نەمێنێ ژنەکە تۆ بینێرە. من چوزانم هەر نازانم چیە نازانیت؟ دە وەرە لە ماڵێکا بی خوایە بە قوربانی بەشەوم زەلامێ نەزانێ لۆکەیش لۆکەی لۆکەی. کاکە بینە بینە بە قوربان دەم ئەمن تووشی چ بوویمە بەخۆم location ەکەی دەنێرم. خۆ دەینێری؟ ئەها دەینارم نایە خۆش بنێرم. ئەی ئافەرم. نایە خۆش سیانیشم نووسی پێشیان برێم سەردم دزیا. نا نا پێویست ناکا ئەوە لەوێ خۆیان بە هین پێ دەڵێن. ئەو غەڵەتە چ ئەوش مۆبایلەکەت. بەس ئەس ئیحتیات باشترە وە نییە ناوی ئەوە چی بوو کە دزێکە و لێ کرد خاوەنەکەی؟ ناوی خدر بوو. خدر دوو دەفتەرەکەی کە دزی لە کوێ بوو تخوا؟ لە سەر ناو کەنتۆرەکە. نەوەڵا پۆلیس هاو. ئەها دەنگەکەی هات ئەها یاخوا موبارەکەی ئەوە گەیشتیشم. باوکە پۆلیس هات. پۆلیس هات. پۆلیس هات. دە زەحمەت نەبێ فەرموو بلە گیان. وەرە دەی. بۆ کوێ ڕۆی؟ دەچوو ماڵێ. وەرە بابە وەرە بیگرە بلە. چەندە؟ بلە جا بیبە بیبە. کاکە بیگرە. ئێستا بۆ یا پاڵ خەین؟ نا نا بمبەن بمبەن تەواو. وەعدی شتێمێ مادام کوڕێکی باش دەرچووی لەگەڵمانە ئیعترافە کرد کە سجنکرا یەن بۆ موازەشن. کاکە مێن.